کاکە شاحینەکان هاتوون باشە لە پێش مەخزنن عەمەلەکانم ناردووە بەڵام پێویست دەکات خۆشت بڕۆی بۆی کە دڵنیا بیتەوە لەی برنجەکان نەفسی برنجەکە بۆمان هاتووە یان نا. زۆر باش باشە. زۆر باش فەرموو. باشی کاکە. باشی خوشکم. بێ زەحمەت هاتووم بۆ لای کاک ئیبراهیم. فەرموو خوشکم. ڕاوەستە عەفوەن بەس خوشکم مەوعید هەبوو لەگەڵی؟ نەخێر من هاوسەری ئەوم. ئا بەس وا جوانترە خۆم ئاگاداری کەمەوە باشە. کاکە گیان من هاوسەری ئەوم. یەک دەقە زۆرم پێ ناچێ. فەرموو. کاک ئیبراهیم دوو ئافرەت هاتوونە چاو لە خێزانی کاک ئیبراهیمم. ئەتۆ ڕاستە؟ برا من لۆ دوو سەعاتان لە شاری دوورم باش ئێرەیان کو دیتەوە؟ چ بکەم ئێستا؟ زانا بڕۆ هەر بەچ زۆرێک بی دەریاکە برێ مەشغوڵە کۆبنەوە هەیە بڕۆ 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 ئەی خوایە. خوشکی کاک ئیبراهیم وتی با کاتێک تر بێتەوە. بۆ چی ئەڵێی کاکە گیان من هاوسەری ئەوم خۆ پێم وتی. ئەی وەڵا کاک ئیبراهیم وای پێ باشتر بوو. باشە دەستت خۆش بێت من خۆم کێشەی خۆم حەل ئەکەم. خوشکم بۆ چۆ؟ وەرە بابە گیان. ئێستا تێگەشتم کاک ئیبراهیم کێشەیەکی عایلی هەیە. زۆر چاکە. تۆش بڕۆ بۆ لای بارەکە باشە؟ زۆر باش. زۆر چاکە بڕۆ. نەرمین ئەگۆ چ دەکەن لێرە؟ باشی برایم؟ هیچ باش نیمە هیچ. بۆچی باش نیت؟ یەعنی من خراپم کردووە هاتووم بۆ لای تۆ؟ نەرمین ماڵت بێتەرک کردم دەتەوێ دایرەشم پێتەرک کەی لەرەستە گۆ چێوە بچم بچمە ئاسمانێ چێوە بچم. هاجەر گیان هیچ نییە بە قوربان هیچ نییە هاجەر تخوا لەبەر دەمێ ئەو قسانە مەکە چەند جارم پێ وتی. دە باشە دەی دە با بچینە لایشکە بڕۆ. دانیشە گیانەکەم دادە گیان دادە گیان هاجەر گیان ئێستا ئێمە باشە نەجوڵێ لێرە باش. دە بڕۆ. دانیشە نەجوڵێ. بزانم ئەتوو بە مناری بە خۆت بۆ خوشکە نەخۆشەی چ دەکەن لێرە؟ پێی مەڵێ نەخۆش تخوا وەڵڵاهی گوناح دەگات. ئەدی چی پێ بڵێم؟ پێم بڵێ ئێستا ئەنگۆ ئەنگۆ لۆ چ هاتی لێرە؟ هاتووم بگەڕێیتەوە ماڵەوە. تۆ بەڕاستیتە؟ ئەدی ئەم لە ماڵێ پێم نەگۆتی یان ئەمن یان هاجەر، بەڵام ئەتوو هاجەرت هەڵبژارد. ئێ چی بکەم خوشکی منە، قابیلە فڕێی بەمە سەر جادەکان، ئەو ئێستا پێویستی بە ئێمەیە. نەرمی، هاجەر بەس بە تەنێ ئەتووی نییە، ئەدی دوو برای دیکەت نییە؟ ئەدی خوشکە چکەتان نییە؟ دەبا بێن ئەوان بیبەنەوە ماڵی خۆیان، ئەدی شەرمیان بە خۆ نییە لە ماڵی زاوایان دانایە؟ ئێ خۆ بردیشمان بۆ شەڵتەر، بەڵام لەوێ کەسێکی لێ بوو ناوی حامید بوو، هەر جارێک کە گوێی لە ناوی ئەوە بوو ئیتر ڕائەچڵەکی و هاواری ئەکرد و شێت ئەبوو، نازانیت ئەو پیاوە چی بە خوشکەکەی من کرد، نازانیت چۆن خیانەتی لێ کرد و تەڵاقی یا و ڕۆیشت بۆ ئەوروپا لەگەڵ ئافرەتێکا، ئەگەر نا خوشکی من وانەبوو ئەو شتانە وایان کرد خوشکی من وای لێ بەسەر بێت. ئێستا من چ بکەم؟ هاجەر خوشکی منە یا خوشکی تۆ؟ خوشکی تۆش وایە هەمان شتم بۆ ئەکرد. نەخێر خوشکی من زۆر زۆر باشە ناوی خوشکی من مەیلە. ئێستاش لۆ ئاخی زار پێت دەرم نەرمین دەرفەتەچکەشت دەدەمێ. ئێستا پێم بڵێ هاجەرت دەوێ یان ئەمن؟ هەردووکتان. نەرمین هاجەرت دەوێ یان ئەمن؟ چۆن بتوانم واز لە تۆ بێنم و خوشکەکەی خۆم فڕێ بەم هەردووکتان. نەرمین لۆ دوا جار پێت دەڵێم ئەمن یان هاجەر؟ هەردووکتان. بڕۆ لێرە بڕۆ لەوەی زیاتر حەیام مەوە بڕۆ ئەرێ دە بڕۆ بڕۆ لە خۆ بکە. کاک ئیبراهیم ئەتوو ماوەکی زۆرە نەچیوە ماڵێ لۆ ناچیوە ناو عایلەی خۆت ناو خانەوادەی خۆت باشتر نیە؟ کاک دیار واز لەو بابەتەی بینە. وەرە برایەکەم ئێستا بڕۆ حیسابات ئەو ئیشانەم لۆ تەواو کە باشە؟ ئەوە ئاخر دەچم دەچم بەس ئەتوش خەمەکی لە خۆت بخۆ. دیار هەستە بڕۆ ئیشانەم لۆ تەواو کە هەستە. بەڵێ.